بەڕێزان ئێمە وەکو ئەندامی بۆردی کورد فۆر لەیبە و و کۆمەڵەی کوردی بەریتانیا زۆر زۆر بەخێراتنی هەمووتان دەکەین و هاتنتان جێی شانازی خۆشحاڵی هەموومانە. بەڕاستی دەمەوێت لێرەدا سوپاسی کی تایبەتی ئەو بەڕێزانە بکەم کەوا ئەم event یان، ئەم دیداریان بۆ ڕێکخستین ئەمڕۆ. بەڕاستی لە ئاستێکی باش و جێی دڵخۆشی هەمومان بوو. و بەڕاستی دەمەوێت سپاسێکی تایبەتی دامەزرێنەرانی سەرەتای 15 ساڵی پێشووی کورد فۆر لەیبە بکەم، کاک ئیبراهیم و هاوڕێکانی. بەڵام دەمەوێت لێرەدا بێمە سەر باسی ئەوەی کە لەم چەند ساڵەی داهات، لەم چەند ساڵەی کە ڕابردوو بەسەر ئێمەدا گوزەشتی کرد، جوڵەیەکی زۆر لە ناو کوردانی بەریتانیا دروست بوو، هەوڵێکی زۆر دروست بوو، ئەویش بە هیمەت و بە هاتنە پێشەوەی برای بەڕێزمان کاک سەرباز بەرزنجی وەکو پارێزگاری لامبێت. کاک سەرباز توانی لەو پێگە و مەقامەی خۆیە کورد جارێکی تر بناسێنێتەوە و شەوق و زەوقی کورد لەناو بەریتانیایە دەربخات و بتوانێت زیاتر و زیاتر کوردەکان و generation ی دووهەم و نەوەکانی داهاتوومان ئاوێتە بکات بەو بەرپرسیارەتیانەی کەوا لە ناو بەریتانیا هەن و لا یزال و بەردەوامیش کار لەسەر ئەوە دەکات. و هەروەها دەمەوێت ئەوەش بڵێم، بەڕاستی بەڕێزان، ئێمە لە چەند ساڵی ڕابردوودا ئەوەی کە جێی شانازیمان بوو دەمانبینی لە لامبێثا و لە پێگەی کارەکەی خۆیان توانی سوودێکی زۆر زۆری هەبێ بۆ ڕەوەندی کوردی بە گشتی لە سەرانسەری بەریتانیا. ئێمە گەر سەیر بکەین و سەیری ئەو جوهد و چالاکیانە بکەین، بۆ نمونە یەکێک لەوانەی کە زۆر زۆر گرنگی پێدەدرا پەیکەری عومەری خاوەر بوو بۆ هەتا هەتایی لە ناو پارێزگاری لامبێثا دانرا، یادی کیمیاباران و یادی هەڵەبجە و و هەروەها چەندین جوڵەی تر لە شارەکان و بەشداریکردن لە زۆر پێگەکانی کوردە. بۆیە دەمەوێت ئەوە بڵێم، بەڕاستی جێی هەموو دڵخۆشیەک بوو، جێی هەموو سوپاس و پێزانینێک بوو. ئومێد دەکەین ئەم ئەم خزمەتە گەورانەی کە برای بەڕێزمان بەرپرسی کورد فۆر لەیبە دەیکات بەردەوام بێت و لە داهاتووە چالاکی گەورەتر و زیاتر و زیاتر ببینین. ئەوەی ئەمڕۆ ڕوویدا بەڕاستی، یان ئەوەی ئەمڕۆ کردمان، ڕووداوێکی مێژوویی گەورە بوو لە مێژووی کوردانی بەریتانیا. بۆ یەکەم جارە ئێمە بتوانین بەم ئاستە گەورەیە لە شوێنێکی بەناوبانگە لۆرد و پەرلەمانتار و وەزیر و کەسایەتی و ڕێکخراوەکانی گەورەکانی وەکو لە دەرەوەی کوردستان و لە ناوەی کوردستان وەکو دیاسپۆرا و ڕێکخراوی دیاسپۆرا و چەندین شوێنی تر هەموو ئێستا بەم شێوازە بەیەکەوەین، پێکەوە دەتوانین هەمومان لۆبی بۆ کورد دروست بکەین و گرنگی زیاتر بین بە قەزیەکان و بە ئەو خەونانەی کەوا هەمان لە داهاتووە. داواکارین لە تەواوی کورد فۆر لەیبەی کە ئێستا برای بەڕێزمان کاک سەرباز سەرپەرشتی دەکا، لە داهاتووە بتوانین جیلی دووهەم زیاتر بهێنینە پێشەوە و زیاتر گرنگی پێ بدەین و زیاتر تێکەڵاویان کەین بە کار و خزمەتەکانی ناو بەریتانیا. دووبارە سپاس بۆ هەموو لایەکتان، سپاس بۆ هاتنتان، دڵخۆش بووین پێتان. ئێمە وەکو کورد فۆر لەیبە بەردەوام دەبین و دەبێتە جێی شانازی ئیشاڵڵا لە داهاتووە بۆ تەواوی کوردانی سەرانسەری بەریتانیا. زۆر زۆر سپاس.